یانەی قەڵاتزێش بردنەوەیەکی گرنگی دەستەبەر کرد کاتێک سەرکەوتنی بەسەر دەربەندیخاندا نووسیە و برینەکانی ئەو یانەی قوڵتر کرد. لە هەفتەی هەشتەم لە خولی نایابی کوردستان قەڵاتزێ لە یاریگەی خۆیدا میوانداری دەربەندیخانی کرد. نیوەی یەکەم هەردوو لا بەهێرشبردن دەستیان پێکرد، دەیانویست دەست پێشخەری بکەن و گۆڵ تۆمار بکەن. پێش تەواوبوونی نیوەی یەکەم لە خولەکی 44دا مستەفا مەجید گۆڵێکی بۆ قەڵاتزێ تۆمار کرد و پێشکەوتن. نیوەی یەکەم بەم ئەنجامە تەواو بوو. نیوەی دووەم یاریزانانی هەردوو لا هاتنەوە ناو یاریگە لە کاتێکدا یاریزانانی دەربەندیخان دەیانویست گۆڵ تۆمار بکەن و یاریەکە یەکسان بکەنەوە. لە خولەکی 59 محەممەد ڕەزا گۆڵێکی تری بۆ قەڵاتزێ تۆمار کرد و ئەنجامەکەی کردە دوو هێندە. یاریەکە گەرموگوڕی زیاتری بەخۆیەوە بینی. لە خولەکی 79 فەرزەند محەممەد گۆڵێکی بۆ دەربەندیخان تۆمار کرد، بەڵام فریاد ڕەز نەبوو. دوای چەند هێرشێک لە خولەکی 90 قەڵاتزێ گۆڵێکی تری تۆمار کرد. تا کۆتایی ئەنجامەکە وەک خۆی مایەوە. قەڵاتزێ 3-1 لە دەربەندیخانی بردەوە و 3 خاڵی یاریەکەی بەدەست هێنا. یاری ئەو ڕۆژمان لەگەڵ یانەی بەشی دەربەندیخان بەڕاستی یەکێک بوو لە گرنگترین یاریەکانی ئەو یاریانەی کە ئەو ساڵ ئێمە کردومانە بۆ لەبەرەوەی دەربەندیخان لە کۆتایی ڕیزبەندیدا بوو نەدەکرا ئێمە خاڵ بدەین بە ئەو چکاگە خاڵماندا بابە و لە ئێمە نزیک بووبایەوە بووێنە 6 بە خاڵ قورس دەبوو ئەرچی ئێمە، بەڵام سوپاس بەخوای گەورە توانیمانە ئەو یانەیە لە خۆمان دوور بخەینەوە لەلایەکیش چەند هەنگاوێک لە ڕیزبەندیەکە بچینە پێشەوە، ئەوەش بۆ لایانی دەرونی یاریزانان و بۆ ئامادەکاریکردنی ئەو دوو یاریەکە لە دەرەوە یاری هەمانە یاریەکە تا ڕادێک باش بوو. لە خولەکەکانی جێمی کۆتایی جێمی یەکەم بەڕاستی داو بژوانەکە من پێتەڵێم باخۆشیاسی ڤیدۆکام بکەن هەڵەیە کوشتندەی کرد بەرامبەر بێمە ئەقا یاریەکەی گۆڕی ئەو گۆڵێک ماخوات بوو بە زاوێ بوو بۆ گۆڵ لەسەرمان دواتراتی نەژووری جلگۆڕین لەوێ نازەمەنە پۆلیسات نەژوورەوە قسە بە یاریزان و بە ڕاهێنەر و بە مساعد و بە دکتۆرە مە زۆر تاسیری لێمان کرد بە نەیکرد بەهانەیەکی ژێبڵێنمە بۆایەوە دۆڕێن بەڵام تاسیری لێمان کرد. بەم ئەنجامە دوای تێپەڕبوونی 8 هەفتە یانەی قەڵاتزێ خاوەنی 9 خاڵە و یانەی دەربەندیخانیش تەنیا خاوەنی 3 خاڵە لە پلەی کۆتایی خولی نایابی کوردستانە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، قەڵاتزێ.